سنتەرێ شارێ ئامیدی لە پارکە حەنکێتبی ڕۆژنامەبان و ڕۆشنبیر و ڕکراوین جوواکی سیڤیل و ژمارەکە خوێندەوانین دەبەرێ خەڕوابوونە کە ناڕەزیبوونێ دژی بکەرێن تیرۆکردنا ڕۆژنامەوانێ گەنج کەوا گەرمیانی ساز کرن ناوێ ڕۆژنامەوان و سەنتەرێن ڕۆشنبیری و ڕێکخراوێن جوواکی سیڤیل دەبەرە ئامیدیێ و مامۆستا و قوتابی و هەمی خەلکی دەبەرێ سەرخۆشیێن خۆ ئاراستەی بنەمالا خودێ ژێ رازی هەوالێ مەیە ڕۆژنامەوان شەهید کەوا گەرمیانی دکەین و داخوازش حکومت هەرێم کوردستان بکەین ڤان ئەنجامدارێن فێکریارا تێرۆریستی ئەوە دەرحەقی هەوالێ ڕۆژنامەوان هاتیە کردن زیترین دەم بێنە ئاشکاراکردن دابێتەوە و گەهینە دەستێ یاسایێ و هەروەسا ئەم بەرپرسێتیە کوشتنە کاوە دێخینە ستوێ دەستگاین ئەمنی و قەزایی یێن دەڤەرا گەرمیان ژ بەرك و ئەرکێوانەیە ژیانە ڕۆژنامەوانان پارێزن تێتازانن لە هەر دەربرین و ئازادیەکە ڕۆژنامەوانیدا هەستن دولایانی تێنە لڤاندن لە ناوەوان هەستن یەکتر گەهشتنە بیر و بچوونەندا لە گۆڕخۆڕڤابوونێ ڤی ڕەنگیدا میدیاکارێن دەڤەرە ئامیدیێ دخازن کە یاسایا کارێ ڕۆژنامەوانیش بۆ بەرەڤانیکردنێ ژە مافێن ڕۆژنامەوانە بکەویتە کاری و بکەرێن تیرۆکردنا ڕۆژنامەوان کاوە گەرمیانی بهێنە ئاشکراکردن و بگەهێنە سزاین خوێن ڕاستەقینە نەسرەت عەرەفات کوردستان تیڤی ئامیدیە